دو هفته زیاتره ژمارە کی زۆری ئەو کەسانەی ڤایرۆسی کۆرۆنا تێپەڕاندووە و چاک بوونەتەوە پشکنین دەکەن تا پلازمای خوێن ببەخشنە توش بوون. لەم قۆناغەدا ڕیزی نۆرەی هاوڵاتیان بۆ ئامادەکاریان بۆ بەخشینی پلازما لە بنکەی تەندروستی علی ناجی زیاترە لەو کەسانەی کە وەک توش بوو تۆمار دەکرێت. لۆدێکی زۆرمان لەسرە، بەڵام ئەم لۆدێکە ئێستا لەسەرمانە هی ئەو کەسانن کە چاک بوونەتەوە، واتا بۆ ئەوەیەن کە پلازما بەخشن یان بۆ ئەوەی کە ئیتر بتوانن اختیڵاتی خەڵک بکەنەوە و زاڵ بوون بەسەر کۆرۆنایە. جاران ئەو لۆدێکە لەسەرمان بوو زیاتر بوو ئەو فەحسە هاتن کە تووشی کۆرۆنا بوون کەسەکان، بەڵام ئێستا لە خوا بەزیابێ ئەو فەحسانەی کە بۆ مانیەت ئەو لۆدێکە لەسەرمانە ئەو شەخسانەی کە سەردانمانەکەن زیاتر بۆ فەحسی IgG و IgM کە بزانن ئایا دژەتەنیان دروست کردووە بەرام بە نەخۆشەکە و خۆشحاڵانەش ڕۆژانە ئێمە چاکبوویەکی زۆر زۆر لەلایەن ئێمەوانێ یعنی لەلایەن کلینیکی علی ناجیوانێ پشکنینیان بۆ ئەکرێ کە هەموویان چاک بوونەتەوانێ و تزاڵ بوون بەسەر ڤایرۆسی کۆرۆنا. خودپارێزی تاک ڕێژەی توشبووانی کۆرۆنای کەمتر کردووەتەوە. بە پێی دواییین ئامار 180 کەس هەڵگری ڤایرۆسی کۆرۆنان و لە نەخۆشخانەکانی سلێمانی چارەسەر وەردەگرن و زۆرینیان باری تەندروستیان جێگیرە. ئەمەش وەک دکتۆری یادنە قشبەندی و تەبێژی تەندروستی سلێمانی ڕوونی دەکاتەوە. ئامارەکان جێی دڵخۆشکردن هەم لە ڕووی ژمارەی چاکە بوو هەم لە ڕووی ژمارەی توشبووان ڕۆژانە، هەروەها ژمارەی ئەو کەسانش کە باری تەندروستیان ناجیگیر و لە ناو نەخۆشخانەکانن ئەوانەش کەم بۆتەوە و بە پێی ئامارەکان ئێمە لە 15/6 تا 29/6 2048 حاڵەتی نوێمان هەبووە، بەڵام لە 29/6 تا 12/7 تەنها 1300 حاڵەتمان هەبووە. ئەم مانەی وایە ژمارەی توشبووان بە نزیکەی لە 140 بگرە زیاتریش دابەزیوە. ئەمەش وا دەکات بێگومان ژمارەی گیان لەدەستدان و ئەوانەش لە ناو نەخۆشخانەکانن کەم بێتەوانێ و ژمارەی ئەو حاڵەتانی کە ئێستا لە ناو خۆشخانەکانان نزیکەی 180 حاڵەتە و ئەتوانم بڵێم بەشێکی زۆر کەمیان بارودۆخیان ناجێگیرە و بێگومان ئەمەش بەهۆی خۆپارێزی هاوڵاتیان جێبەجێکردنی تاکپارێزی. کۆرۆنا هێشتا مەترسیە بۆ سەر تاکەکانی کۆمەڵ، بەڵام خۆپارێزی و بڕواهێنانی زیاتر بە ڤایرۆسەکە وای کردووە ڕێژەکان بەرەو دابەزین بەرێت و هەنگاو بە هەنگاو ژیان بچێتەوە سەر ڕێچکەی خۆی. داسیار محەممەد گەلی کوردستان سلێمانی.